یارمەتی و بەخشینەکان لە هەموو لایەکەوە پەیتا پەیتا دەهێنران بۆ هۆڵی وەرزشی یادەوەری جەنگ، لە کاتێکدا ئەندامانی کۆمەڵگا لە هەموو سەرانسەری ماوی کۆبوونەوە بۆ بەخشینی خواردن و جلوبەرگ و کات بۆ یارمەتیدانی قوربانیانی ئاگرەکەی کێوی ماوی. خۆبەخشەکان پاڵیان بە باری سەر تەختەکانی ئاوەوە نا، کیسی جلوبەرگیان هەڵگرت و خۆراکیان دابەش کرد، لە کاتێکدا دەزگای بەڕێوەبردنی فریاگوزاری فیدراڵی فیما خزمەتگوزاری پزیشکی پێشکەش کرد کە پێشتر یارمەتی زۆرێک لە قوربانیانی لاهی نایان داوە. ڕایلی کۆڕان کە لەوێدا بۆ یارمەتیدانی تیمەکان ناونووسینی کردووە، دەڵێت، ئەگەر سەیری ڕێژەی بەشداریکردنی ئەمڕۆ بکەیت، شتێکی سەر سوڕهێنەرە. ئەگەر سەیری ڕێژەی بەشداریکردنی ئەمڕۆ بکەیت، سەرسوڕهێنەرە. هەموو دوورگەکە خەریکە پێکەوە یارمەتی دەدەن، خەڵک لە ناوەوەی شار یارمەتی و پارە و هەرچییەکیان پێ بکرێت دەینێرن. هەر بۆیە ئەگەر بەردەوام بین لەسەر ئەم کارە، دەبێت باشترین شت بێت کە بڕیار بدەین. نامبی کارتلینی دەڵێت زۆر دڵتەنگە بینینی زۆرێک لە ئەندامانی کۆمەڵگای پێویستیان بە یارمەتی هەیە، بەڵام بەردەوامی بەخشینەکان و هەموو جۆرە پێداویستییەک ئەمەش وەک ئەوە وایە هەموومان وەکو ماوی و ئۆهانا پێکەوە بین. کاتێک بەنێو مۆنۆمێنتی جەنگدا دەڕۆیت دەبینیت هەمووان لەسەر جێگەکەیان پاڵکەوتوون، زۆر دڵتەزێنە کە دەبینیت ئەو هەموو خەڵکە لەوێن، بەڵام بەخشینەکان بە شێوەیەکە کە ئەو چادرە بەردەوام پڕە لە جلوبەرگ و پێداویستییەکان، ئەمەش وەک ئەوە وایە ئێمە هەموومان پێکەوە بین، هەر وەکو ماوی و ئۆهانا. خۆبەخشانی تر وەک مارک ڕۆد، دانیشتووی ناوچەکە، دەڵێت تەندروستی دەروونی لە 24 کاتژمێری ڕابردوودا زۆر دابەزی، بەڵام بەسەربردنی کات لە هۆڵی وەرزشی یادەوەری جەنگ تێڕوانینی گۆڕیوە. تووشی خەمۆکی بووم، دوێنێ ڕۆژێکی خراپ بوو، بەڵام سەردانی ئێرە ڕۆژەکەی باشتر کرد. ناوەندی داڵدەدانی خزمەتگوزاری، پێداویستیە پزیشکیەکان، شوێنی حەوانەوە و کارمەندانێک بۆ کەسانی بێسەروشوێن پێشکەش دەکات بۆ ئەو خێزانانەی کە بەدوای دۆزینەوەی کەسوکار و دۆستەکانیاندا دەگەڕێن.